لگرمیان تا چاو بردکات سوزاییو دنگی سروش تیکل بجوانی بوا کیجو کر گنجو پیر لیره لگرمیان بدهولو زورناو جلی آلا والای کردواری و حل دپرن چونکه ججنی نوروزو سالکی نوی کردی دست پیدکات نقیران و نباران نداعش و نبعسیکان نتوفان و نزریان نرشبا و نبوران نیان توانی ریل گرمیان یکان بگرن کجاری کیتر عاشقی سروشتو یکتر ببنوا هر کردم هر نوروزم لدر بدری یا لمالی خوم لخاکی عرب لإيران و روم کوکو کشتبم روت و رجال بم کشکم دقات بی ویران مال بم آزا و رزگار بم شادان و خندان یان زنجیر لمل لسوچی زندان ساغ بم جاحل بم بگرم گوسوانان یان زار و نزار لنخوش خانان دانشم لسر تختی خونکاری یان در بدر لهجاری کردمو لپیناوی کردستان سر لپیناوم جان لسر دستان با کردی دجیم با کردی دمرم با کردی ایدم ولامی قبرم با کردی دیسان زندو ابموا لو دنیاش با کرد و نوروز تیهل دشموا ایمش بدوای هجاری هجارانو هجاری کردان و کرد پروران لگرمیان و ایجین با کردی دیسان نوروز کینوا آگری نوروز گرمتر اکینوا لو دنیاش رش بلکی نوروزی کردواری بجوشتر اکینوا گرمیان یکان قیزون ترین تاوانیان ببیرهنایا و که بسرگلی کرداهات اویش تاوانی انفال که بعث یکان بناوی آین اسلامو لبرچاوی دنیای عربی و جیهان دا انزامیان دا وک ولان دانو یک بو او تاوانا گرمیان یکان خویان لا پیروس کردنی ججنی نوروز ببری نکرد دجمنانی نتوو آزادی جیان لم جیگایا لم جیگا پیروزه دا چپلترین تاوانیان دش بمروفی کرد و مروفایتی انجام دا کلمی جوی کانونی جیهان دا نمونه نبوا امولات استملیکراوا شونکاری کی بربریانی پرلتاوان و ظلم و چوساندنویا جلاد بعثیکانی صدی رابردو بخیالی گلاوی خویان وایان زانی ایتر مروف و جیان لیره نامینه بلام خیالیان خواب بو بی آگابون لطولی روشگار که سخت و بی بزاییه دوای 16 سال لو تاوانا بعثی فاشیستی خوین ریجکان گور بگور کران و بر نعلتی میجو کوتن ایمی نتوی دوای تاوانی انفال سورین دلگرمین ببریارین بسوربونی بسنورمان بگروتینی دلگورکان من و بریار من دا لکاروانی جیان دوا نکوینو لجاران بهستر بجوش و خروشتر دست من به جیان و آودانی و پرورده کردنی مروفکان و کرد او سیم نوروز پیش مرگکانی کردستان بجلی کردی و چک لدست لسنگری شرف و برگری لکردستان دکنو افسانه تیرورستانی داعشیان تک شکندوا فریده فریده
لێرە لە تەنیشت ئاوەسپی گەرمیانیەکان پیرۆزبایی نەورۆز لە پێشمەرگە و دایکی شەهید دەکەن. سەرەتا بەهۆی ڕۆژی نەورۆزەوە پیرۆزبایی خۆم لەسەر دوێن پێشمەرگەکانەکەم بە تایبەتیوانە کە ئێستا لە بەرەکانی جەنگدا لە پێناو ئێمەدا دەجەنگن بۆی بۆکو ئەم ڕۆژە ڕۆژێکی خۆش بەرینە سەر و پیرۆزبایی خۆم لەسەر جەم کوردەکان دەکەم. هیوادارم هەموو ڕۆژەکەم ڕۆژە سنوور بکرێتەوە. پیرۆزبایی جەژنی نەورۆز لە دایکی شەهیدانەکەم، سەری ڕێز و نەوازش بۆ کەسوکارەکانیان، بۆ شەیدا قارەمانەکان دانوێنم. پیرۆزبایی گەرم لە پێشمەرگە قارەمانەکانەکەم کە لە سایەی ئەوانە ئێمە ئێستاکە نەورۆز و شادی و خۆشیە گێڕین. دەکرێت نەورۆز لە نەورۆزا ئێمە وەفا بۆ نیشتیمان و خۆشەویستی بۆ سروشت دووپات بکەینەوە. پیرۆزبایی جەژنی نەورۆز لە هەموو گەلی کوردەکەم ڕێز و سڵام خۆشەویستی بۆ پێشمەرگەکان کە ئێستا لە بەرەکانی جەنگان هەر بە بۆنەی جەژنی نەورۆزەوە لەم ئاهەنگە خۆشەدا ئەمەوێ هۆنراوە یەک پێشکەش کەم، هۆنراوەی سەلام سۆڵەی بە هەموو پێشمەرگەکانی بەرەی جەنگ و کورد و کوردستان. هۆنراوەکە پێشکەشەکەم کوردستان، کوردستان ڕوحمی، کوردستان ژینمی، مەبدەی ڕاستی ناوی دەروونمی، جێگای حەسانەوەی باو و باپیرمی. کۆبوونەوەی گەرمیانیەکان لە چەمی داوێ و لە تەنیشت ئاوەسپی بۆ پیرۆزکردنی جەژنی نەورۆز و هاتنەوەی ساڵی نوێی کوردی لە کاتێکدایە کە لایەنە سیاسی دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان بەردەوامن لە ململانەی تەسکی حیزبایەتیان. هەروەک گەرمیانیەکان داواکار بوون دەسەڵاتداران واز لە سیاسەتی برسیکردنی هاوڵاتیان بهێنن و لەگەڵ خاک و خەڵک ئاشت ببنەوە. ئەیوەی کرسی چیتی لەم سەیە، ئەو ژنە جیران ئێمەیە، ئەو ژنە جیران ئێمەیە، بۆ خۆی دەڕوام بۆ سەیران با بمرم جادا هەڵی بەیە، لێمەدا بە تیر حەبیبیم بۆڵ مەجلیسی دیواخایان هەستاح بمدا ماچیە وا سوتاون بووەت بە قوربان، من سوتاون بووەت بە قوربان. هەموو ساڵێ گەرمیانیەکان لێرە لە چەقی کارێکی بەربەریدا کە بەعسیەکان ناویان نا ئەنفال جەژنی نەورۆز پیرۆز دەکەن. هەمیشەش بەڵێن دووپات دەکەنەوە کە هەموو ساڵێ خۆشتر ئەم یادە دەکەنەوە. سەر و بنی زمانی گەرمیانیەکانیش داواکردنە بۆ یەک ڕیزی لایەنە سیاسیەکانی کوردستان. عەفان ئەحمەد، کەناڵی ڕێگا، چەمی داوێ.